لجير چاودێری سەرۆکۆماری عراق یەکەمین خولی پێشنگای نێودەوڵەتی کتێب لە پایتەختی ڕۆشنبیری دەکرێتەوە. کۆمپانیای ئەتلەس لاسیل باوکاری ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی یەکەمین خولی پێشنگای نێودەوڵەتی کتێب بە دروشمی کتێب ڕووناکی ژیانە لە ساڵڕۆژی دامەزرانی سلێمانی لە 14/11 تا 23/11/2019 لە پێشنگای نێودەوڵەتی سلێمانی ڕێک دەخات. پێشنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب بە بەشداری چەندین ناوەند و بڵاوکراوەی عەرەبی و بیانی و نیشتیمانی لەگەڵ پێشکەشکردنی چەندین بەرنامە و سیمینار و کۆڕی ڕۆشنبیری و چالاکی هونەری. ئێوەی بەڕێزی خوێنەر و هاوڕێی کتێب دەتوانن سەردانی یەکەمین پێشنگای نێودەوڵەتی کتێب بکەن لە سلێمانی بۆ بەرز ڕاگرتنی ناوی پایتەختی ڕۆشنبیری. یەکەمین خولی پێشنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب.